قال بەڕێز دکتۆر جەمال کۆچەر ئەندامی پەرلەمانی عراق لە دهۆکەوە لەسەرم پرسە قسە دەکەم. دکتۆر سپاس کە لەگەڵ کوردستان 24 ئەوەی کە ئێستا شقامی عراقی ترسی لێ نیشتووە و هاوکات هاوڵاتیانیش بە هەمان شێوە دەڵێن کاریگەریەکانی شەڕ لەسەر عراق کاریگەری لەسەر بازار و ئابووری عراق دەکات. جەنابەت چۆن ئەمە دەبینی؟ کەی ئەم کاریگەریانە لەسەر عراق بە دەردەکەوێت؟ بله زۆر سپاس سەڵاوەت خودێلتەوە هەمی بینەر و بیسەرێت کەی 24 بن بێگومان ڕەنگڤەداناوێ یا دیارە هەربێ گافکێنە بەسل سەرمە سەر دەولەتێت دەوروبەر هانیە دەڤەرێ خڕێ و حتا عالەمیەن یعنی ئەگەر تبێ گافکێ بچیل بسیارە هاوڵاتیەکی ئەمریکی بکەی وەختە چیت سارە خۆدات گریتن پانزی ناوی بێ گافکێ بچەندەیە تو بچیە ئیتالیا تو بچیە حتا سینێ وارە هەمی عەردا زەرارا لێ بووی چونکۆ شەڕەکە جیهانیە بیناوی جیهانی لێبێتەکردن چونکۆ ژێدەرێت وزێ و ژێدەرێت ئابووری و ڕێکێت ئابووریت کەتینەت مەترسیەدا بەس ئەم بێژین کۆ دەولەتە عێراقی نەشێت موچەی بدەتن ئەف ئاخفتنە یا دەقیق نینە چونکۆ ئەف شەڕە حەتانو کە یعنی گەلک درێژ نەبوویە ئەمێت هەیڤا داخلی هەیڤا دوێت بین بۆ ئابووری عێراقی مە دوو قویناغ هەبووینە بەرینوکە ئەف هەر دوو قویناغە داهات یعنی ساڵایە ڤەکێشای قویناغایەکێ شەڕێ داعش وەختێ ئەم داخلی شەڕێ داعش بووین هەرش بێژە 2014 حتا 2018 شەڕێ داعشدا بووین و هیچ موچە نە گیرۆ بوون نەهاتنە لێبڕین نە یعنی تاخیر کۆ بژین نەدابن یا دوێ بابەتێ کۆرۆنایە ئەوێژی تقریبا دو ساڵە ڤەکێشە حتا ئابوور کەتیە سەر پێتخۆ حتا ڤێگافکێ هەیڤەکێ عێراقی زەرارە یا دیتی و سەروبنێت vê zararê carêl serme diyar nakin kengî del serme diyarkin wekî şer dirêj bîtin bû du heyva zêdetir ew êk û eger xudê neket Iraq giştî wek hikûmet çot şerî da wê gavkê ihtimale dê abor hemî ve pek kevîtin û dê احتیاطیە بەنکی بزەحمەت بیتن تو سەحبکەی و حتا عملاتە دێ gelek zarar لێ بیتن. باشە دکتۆرەوەی کە جەنابەت ئاماژەت پێ کرد سەردەمی شەڕی داعش و کۆرۆنا ئەو کاتە بە گشتی قەیرانێکی جیهانی بوو بەڵام ئەمە مەترسیەکە زیاتر لەسەر داخستنی گەڕووی هۆرمۆزەوە سەری هەڵداوە بە تایبەتی کە عراق زیاتر پشت بە داهاتی نەوت دەبەستێت. ئەگەر بەم شێوازە بەردەوام بێتەم قەیرانە وزە جیهانیە و داهاتی نەوتی عراق نەگەڕێتەوە ئایا ئەمە کاریگەری زۆر لەسەر داهاتی ناوخۆی عراق و دابینکردنی موچە و کۆمەڵێک بابەتی دیکەی پەیوەندیدار بە ئابووری عراق ناکات؟ دیتنا من ئەگەر ئەف شەڕە خودێ نەکەت درێژتر لێ بێتن وێ گافکێ ئیران بێتن دەرفەتێکێ بدەتە عێراقی گازاخۆ فرۆشی چونکۆ gelek نا منطقیە ایران اشلایکی و سپاسیا میلیشیاتت خوب بکتن اوید هاریویت کن و فوزایل منطقه پیدا کری و شلای دی و نهلیتن یعنی گازهای بتفروتن ویتن گاز عراقی وید بچیتن و کی بحثی هندک دولتت دوستت کن کو شر الگلمن نکری ام در فت دین گازها بچیت دیتن من عراق ایک شوان دولتانه ید ویتن گازهای بچیتن اوا خالا ایک خالا دوی افشر بخو چنکوی بویه مطرسیه که سر ریکت آبوری جهانی او مزنترین جیدرت یت وزل الجهانی همی آماجه برافند ونک و افشره گلک درش نابیتن یعنی هیوکی اینا احتمال هیوا دوی نوکشیتن و افشوه ترامپی خطابه که هی احتمالا ایکش دو تشتا بیجیتن یان خوشناتوی و کشیتن و اندک اجراعات در حق وان دولتا اوید بجدار نبون گلوید وی شری دا یان جی خوش وی شری و کشیتن و وان دولتا بختت برانبر اوی قیرانه دا ایکش وان هر دوکا و هر دوک جی در رنگ ودانه که مازن سر آبور عالمی هبیتن. باشە دکتۆر بەخۆی عراق بەر لە ئەم شەڕەش هەر لە نێو قەیران و ئاڵۆزیدا بوو کۆمەڵێک کێشە هەبوون سەبارەت بە ناردنی پرۆژە یاسای بوجە بۆ پەرلەمان و هاوکات ئەو بارودۆخە ئابووریە قورسە بەهۆی گەندەڵیەوە لەسەر عراق بوو فشارەکانی ئەمریکا لەسەر عراق هەر بەردەوامن ئایا عراق توانای ڕاستکردنەوەی ئەم باڵانسەی لە نێوان وڵاتانی هەرێمی و هاوکات ئەمریکا و هاوپەیمانەکانی هەیە دەتوانێت لە نێو ئەم قەیرانەدا ئیدارەی دارایی ناوخۆی عراق بکات؟
gelek ab zehmete pişêtin îdare biketin ji ber çend xalet serekî yayekê wekî mirovekê piyekî tinê bîtin ew pê jî birîndar bibîtin yan bişkêtin yan ew jî bête birîn aborê Iraqê ji wan aborana evêt 95 sadê ihtimada wî ya giştî li ser gazê û ew vêgavkê ew pê hatiye yani xiliyan yan şikestin yan birîn ev ya êkê ya duê dewleteke ناف دولتê da dewleteka diya heye yani biryara wê ya siyadî ya siyasî ya emnî destê hikûmetê da nîne wextê destî da nebîtin wê gavkê bêjin yani ew dahatê tehiyê metirsiyê da ew weberhênerê li defter şolkeniyê metirsiyê da ew serwet û sermedarê yê ecnebî hemiyê metirsiyê da vêrê barketin gelek icraatê hene çêdibîtin dîv dabêtin çunku ev kompaniyê li vêrê şolken serhindek dewleta ve ne lewa ev xala duê ku gelek tesîrê diket xala siyê em yê menteqeyekê ew ê menteqê bixwe bazirganiya lê rawistiya ji ber vî şerî tu neşê geştê esmanî bike tu neşê geştê yê behrî û ew bên û biçin yani dahatê te bixwe heşteş sadê yê hatîne birîn ji ber vî şerî lewa bêguman Iraq ya wezekî gelekê bi zehmet da باشە کەواتە جنابەت پێت وایە بڕیار لە دەستی دەوڵەتی قوڵدایە لە عێراق بۆیە ناتوانێت بە ئاسانی لەم ئاڵۆزیانە دەربچێت بڕیار جارێ دەستی کەسێدا نینە درستی یعنی ما هەندێک دەولەتێت هەین دەولەتە قوڵە هەی و ئەو دەولەتێ پڕێڤەت بەتن نوکەممە ئەو ژینینە یعنی دەولەتە عێراقیەت فەوزایەکێدا دژیتن فەوزاکە ئیداریە و فەوزاکە سیاسیە و فەوزاکە ئەمنیە و فەوزاکە عسکەریە و فەوزاکە یا بڕیارەیە ئەوێ وەلێکری کۆم gelek دەولەتێت هەین دەولەتە قوڵاتێدا هەی مثلەن ئەvە دەولەتێت مەزنیەت وسایەت هەین حتى دنیای خڕێ دەولەتە یا قۆڵیا تێدا هەی بەس باڵانسێ ڕادگریتن ئەvê gavkê balansêj dest derkefti û em ê li ser lêva karasatekê ku heker biryar bête dan dewleta Iraqê ya bejdar bûyî vî şerî da ne gundek milîşatin wê gavkê dê karasatet mezin çêbin wê gavkê ihtimale parê te bête rawistandin ihtimale dolar bûte neêtin ihtimale ihtiyatiyê te benkî dest bête serdan ihtimale senedatê te bêne rawistandin ihtimale gaza te bête armançkirin ihtimale munşaatê te bêne armançkirin wê gavkê em tê kevînet ezmaka ya geleka bi zehmet da ku gelek şû ezmawan bi zehmettir yê vê gavkê navşerî da ku wekî dewleteka Îranê çunku dewleta Îranê dewleteke ya hemecûr e bi dahatê wê dewleteke yani berhemê xwe gelek yani yê navxweyî hey dewleteke ihtimada wê ne li ser îstîradê ya me vê gavkê eger ev ezme vekeşîtin çunku zorîna kalê bazarê Iraqê hemî ew ewêj dervetêtin heta ev tiştê sîkê da debîte duqat û sêqat dê giran bîtin ji ber hindê geleka fere hikûmet bibîte hikûmeteka xudan biryar û dîrkevîtin ji van şeعبewiyeta vê gavkê têda dijîtin باشە دکتۆر پێت وایە عێراق بتوانێت لەم نێوانەدا بێلایەن بێت لەم شەڕەدا حتى انه كوك حكومات يا شياي بالانسي راجريتن حتى امريكا وحلفاء ويجي تراداكي جت رازينش برهندي حتى انه هيج دام دزجهت حكومتي نيت امني نيت عسكري نيت يعني داهات نا يتخدمي شنو هاتينا ارمانج كرن اجل في استي يعني بردوام بيتنو زيادتر لبيتن ويغافكي نخیر دیتنا من دی پێنگاوێت دژوارێ نەوەرگرتن. باشە دکتۆر جەمال زۆر باس لە جێگرەوەی داخستنی گەروی هورمۆز دەکرێت ڕێڕێوێکی دیکە کە بتوانرێت قەیرانی وزەی پێ چارەسەر بکرێت لەوانە سعودیەک ئامادەی دەربڕیوە لە ڕێگەی ڕێڕەوە ئاویەکانی سعودیەوە نەوت هەناردە بکرێت. عێراق لە سەدانەوە 25 نەوتەکەی هەناردە دەکات لە ڕێگەی گەروی هورمۆزەوە زۆربەی چێتە بازاڕی وزەی جیهانی. ئایا بیر لە پلانێکی دیکەی کردوتەوە بۆ جێگرەوەی هەناردەکردنی نەوتی خۆی ئەمە ئەتوانێت عێراق ئەمە بکات لەگەڵ دراوسێکان و وڵاتانی دیکەی عەرەبی؟ جاري أفنا نيابصانة هي يعني هيكر خو حتى فزر كربن شي بقف كي بس
بديل بوريا كردستانية بوريا أواتشيد بو جيهانة بوريا عقبة أواتشيد بو أردنة أفايت هين يدرست أما وكدي شكيفة غازا يا سعودية أفريكا سعودية شيتن غازا خول ديفان كمية برينو كت فروتن أريد شيتن فروشيتن أنا حتى بشيتن يتم بفروشيتن وأجر درجة هيك يوصف بو أري أفي فيغاف كتتن الفان أرمانج الهريمي والنافخويا عراقي أو اتكتا أرمانج أري أو لاينشنيكا ديفابيتن أو يجي ناكنا أرمانج يعني دولة عراقي فيتن دو بينغافا بابيشتن يا إيكي فيتن بريارة و دستي حكومة دابيتن چه دستي ديدانه بيتن أو إيك يادوه فيتن أو بيونديا بيسيا هاي الجال إيراني فيتن كاربينيتن بهندي كو گشتت و بنا دير خستنج و ملبلاني چوا صيني بيونديت خو بري دروجا سي گشتت خو در باز کرن عراق جيفتن و پنگاوه پاوشتن باشا كواتا بيتانواي ومترسي كيستا لنو شقامي عراقي هي سبارت بموچي فرمانبراني عراق و هرمي كردستان دكريت بلين ام مترسيا استا رونادات يا دواكوتني موچنا بدهوكاريوي كا خلق بترسيت لويكا بهوي شر وموچيان دواب كويت نتوانن پار لكاتي خوي داور بگرن كاريگري لسر بازار وگشتي جولي بازرگاني العراق بكات دي موچا بيتنا من جيرو نابن شد بيتن يعني در رجع سير رجع اسبوع كيش سري هيفي بس كنت بيجي نادن دولة عراق تشيتن حتى شش هيفي دي موچي بدتن بيجيرو بون حتى شش هيفي دي اف آريشة دي چاره سر بيتن بس تبيجي رنگ ودانا ويل سر بازار نينه بلي هر عردك شركته رنگ ودانا و زوره هر عرده که لاینتیت بازرگانی خلل تداکت وگاف که در رنگ ودانا ویل سر بازار ریه بیتن و هر عرده که مناهی لنما وگاف که جمع جولا بازرگانی لنامینتن چند پنگاول ورد فرن هر دو حکومت باوجن حکومت هرمه حکومت بغدادی اگر در فتح بیتن از بحث کم یا ایکی با حکومت هرمه گلک افره لجناک بیت چیکرن لجناک بیت چیکرن او لجنه شولوی او بیتن هر وگاف که او زیانش وان درونا و وان قصفاتنا کرن چیت حکومت بن چیت حولاتیا بن همی بین نویسان و ویتن اف لجنه بیت اعلان کرن لجنه که او صاحت یا چیکرن بو تقییم ضرارا و صباحی ام وید داخاس کین او همی بین تعویز کرن و نابیتن او صاب بی برانبر بچن او یا ایکی یا دوی لجنه که دیوید بیت چیکرن پیدا چون نکت همی بریارت هر دو حکومت داب تایبتی حکومت هرمه بریارک پیدا چونک بیت کرن یعنی معقولین افریقا موچ پشمرگه کی آن حالاتیه کی 650,000 بن کارابایی میلیون کو 200,000 هات بن ویتن لجناک بیت چیکرن پیدا چونک وانتش تا خردا بکن ادوی وضع آلوز دا ناچه بیتن خلق ماندی ماندی تر لبکین ویتن حکومت باره هر مزنی باری پلگریتن دا شقام بیت را گرتن باشا دكتور جمال اگر و لجنه پیک بین رد حکومت ببر پرسیارتی خوی هل دستید پیشوتر من بینی لسر هیچ بابتی کی او تو کشی بو موچه فرمان برانی هرمی کردستان دروست کرد جناب دلی تا 6 مانگ دتوانید حکومتی عراق موچه بو فرمان برانی دابین کات حکومت تا بسیارة او اری موچه دی کشت در کویتان وک حکومت عراقی تشیتن بداتن حتی 6 هیویدیش بر چند هوکاره که رنگ ودانا اوه قیرانا آبوری کو گازا مناچیتن پشتی 2 هیوا حتی 3 هیوا دیار بی چونکو او گازا مبری 2 هیوا 3 هیوا فروتیش نیکا پاروی یه ادگهیت حکومت عراقی لوا قیران ده پشتی 2 هیوا دی حتی 3 هیوا دی دیار بیت یا او نقطه ای که نقطه دوه اف بهای گازه بلند زینای تخاره چونکو بازار عالمی یه محتاجی گازه لوا ده تعویزا و اتکرن اوه یادوه یا سیه اوپک سقفک بو عراق و دولت اوپک دانا بو کنا چه بیش وی کمیه زیده تر بفروشن او سقف ده تراکرن و ویتن عراق خولی نگریتن اوه یا سیه
یا چاره عراق احتیاطی بنکی هی نزدیکی 9.7 میلیارد دلار ال 2014 دست بر بوی حتی 40 میلیارد جه سحب کرد بو گفت که جیت شیطان حتی 40 میلیارد دیگه سحب کردن و دوازعوی گلک باشتر بید چون که اینکه 83 میلیارد بون گفت که 9.7 و یا نقطه که پشتی و هی عراق دینار عراقی بدیتنا منی طبع کری و تراده که باشه طبع کری دویجی انت تسیکه دا اوان همی هو کارن کوموچه بردام بید آریشه ده بو هرم درکبی تنانه دیتنا من بوه هند تشتت فرن هرم بکتن یا ای که اف گازاوه گاف کتره که هرم راچیتن یا بردوام بیتن و هرم پابند بیتن رادسکرنا گازا خو او پهلانا بورین فروتنا گازه برکا بوریا هرم او اوچید بو جهان او یا ای که یا دوه اوه گاف که دهات یت کیم بوین و دولت عراق باشد زانت یت کیم بوین بس نابیتن امتنه او صابجین 120 میلیارد دیماهی کات منینن و ام بدین ویتن فرما يعني بنفسانك يا دارایی بیت نویسان و افوضعات دا بیت دیار کرن و دهاتت میت هولی هاتین هنه اش برهنده ام داخواست کن شی نوان 120 میلیارد ام پنیرینو و هین بو ما فريكن مقاصا بیت کرن حتی افوضعات زفریتا کودان خوی طبیعی اوشی الگل ریکا سروک وزیری بیت کرن و پیگه کردی و الشویر فرمانک بو وزیر دارایی بچیتن. بله زور سپاس دکم برای دکتر جمال کوچر اندامی پرلمانی عراق لا دهوکەوە لەگەڵ مابووی زۆر سپاس.